ای شاید حالەکانی ڕووداوەکازیانی زۆری مادەی بەرمەزارگەکان کەوتووە و هێزەکانی بەرگری شارستانیش گەیشتونەتە شوێنی ڕووداوەکە و ئاگرەکەیان کۆنترۆڵ کردو و پۆلیسی کەرکووکیش لێکۆڵینەوەیان لە ڕووداوەکە دەست پێکردووە. لەگەڵەوەی لەسەرجەم شار و شارۆچکەکانی عێراق و کوردستان هاوڵاتیان یادی لە دایکبوونی پێغەمبەری ئیسلام محەممەد درودی خۆی لەسەر بێت دەکەنەوە، بەڵام لە ڕووداوێکی نەخوازراودا و لەلایەن چەند کەسانێکی نەناسراوە مەزارگەی کەسایەتی ئاینی سوڵتان مەوجود لە ناوچەی وجاخی شاری کەرکووک ستێنراو زیانی زۆر بەو مەزارگەیە گەیشت. والله حسب القوانين ساعات دو سيارة سبيات ولير وصلوا دو ساعات دو سيارة كانوا يا عقريلة كوتوتو إتر سيارة كان الرقم يا زانين نش بس وانا سيارة سبيبو رويشتوا إتر نازانين أو جعين لا نفس كدعاء وبيز دقيتر أو جوز لبابا بيلين أوش ناو زولك يا أوش عقري أوش طاعينا والله جمان ما لكسنيه نا والله هاوکات لەگەڵ سوتاندنی ئەو مەزارگەیەش مەزارگەی ئیمام جوێزلی بابا کە چەند کیلۆمەترێک لە مەزارگەی یەکەمەوە دوورە بە هەمان شێوە سوتێنراو زیانێکی زۆریش بەو مەزارگەیە گەیشتووە بەبێ ئەوەی هیچ زانیاریەک لەسەر ئەنجامدەرانی هەبێت. دواتریش هێزەکانی بەرگری شارستانی گەیشتوونەتە شوێنی ڕووداوەکە و ئاگرەکان کۆنترۆڵ کردووە و هێزەکانی پۆلیسیش دەستیان بە لێکۆڵینەوە کردووە لەو ڕووداوانە. ساعت دوري ساعت دوبو خبر مان بو أم مرقدة مرقدي جوزلي بابا محمد الحنفية الشتان ديانا إنجا كهات مان سبحان الله زان إما دجمني أم إمام أنا كين من لم روجي بيروزا روجي شي مولدي بيغمبر صلى الله عليه وسلم لدايك بونا سبحان الله أم خلك بم فرحي بو يعني سبحان الله وست يعني أم فرحي النبي يعني أما اعتيادي أما دجمني مسلمان انا دجمني اسلام يعني ما دس يهود لسريايا اي مش والله خبر مانات يعني خبر ما بو هات مان حريق الشهات شكات ما شكت لاي اسايش وشرطه ستاندني او مزارغانا بوشوي وليكادا روداوي شي الوز او برساري زور بدوي خوي دادينت كغرينتلينيان اويا اخو او كساني كام مزارغانا دسوتينن دەبێت چی مەرامیشان لە پشتەوە هەبێت. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک لەژێر ناونیشانی ساکینە و فیدان و لەیلا گەوهەری تێکۆشان و ئاشتی و ئازادین ڕێکخراوی ژنانی ئازادیخوازی کوردستان لە هۆڵی کتێبخانەی گشتی کەرکووک